هاوکارم هێرۆ مەولودی لە کۆیەوە لەگەڵ مە هێرۆ دەمێک ڕام گرتووە مێ بزانم لە کۆیە بانگەشەکان چۆن بەڕێوە دەچن دیارە تۆ کاندیدی یەکێک لەلایەنەکان لەلایەوە قسەی لەگەڵ دەکەی گوێمان لە توێ فەرم گل باغدیارە لە کۆیش وەکو شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستان بانگەشە هەڵبژاردنەکان چەند ڕۆژێکە دەستی پێکردووە ئەوەی کە تێبینی دەکرێت لە ناو کۆیە دیارە بانگەشەی هەموو حزب و لە ناو قوارە سیاسیەکان لە کۆیش دەبینرێت و بەڵام بەپێی ئەو زانیارانی کە بەدەست ئێمە گەیشتووە لە کۆی ئەو 29 قوارە و لایەنە سیاسی کە بەشداریان کردووە لە خولی پێنجەمی ئەمزاری هەڵبژاردنی پەرلەمانی کوردستان تەنها چوار لیز لێرە لە ناو کۆیە کاندیدی خۆیان هەیە کە لە کێبەرکێدان بووەوەی کە بتوان کە کورسی پێویست بەدەست بێنە ئەو کاندیدانی کە لێرەشن هەر کام لەوانە دارە بە پێی ئەو زانیارە هەر باسیان کرد و خەڵکی شاری کۆیە ئاماژەیان بەوە کردووە کە دێنە ناو خەڵکی سەردانی خەڵکی دەکەن وە ئەو دروشمانی کە هەڵیان گرتووە هەوڵە دەکەن لە ڕێگای دروشمەکانی خۆیان بە خەڵکی بناسێنن بۆ بتوانن کە بانگەشتی خۆیان بە دروشمە جیاوازەکان کە هەڵیان گرتووە ڕابگێنن بە خەڵکی شارەکە ئەوەی کە لێرە مەبەستمە باسی بکەم بیکە لە کاندیدەکانی لیستی بەرەی ئیسلاح بەرەو ئیسلاحی یاخود ساکسازی لەگەڵ ما دەبێت بەڕێزکاوە مەمەند فەرەج زیاتر باسی پرۆژەکانی خۆی کابزانی کە زیاتر ئەو چاکسازە لە جیاکاکەوە جەنا بدووەکو کاندیدێکە لە لیستەکەتان بە دروشمێک هاستە هاتوونتە مەیدانە و دەڵێن کە بەرەو چاکسازی و ئیسلاح ئەم چاکسازی و ئیسلاحە لە چیەوە جەنا بپەیامی ئێوەتن بەڵێ ئێمە دەڵێین ئەگەر نانێکی بە هەمومان بیەکەوە بیخۆین ئەگەر نییە بە هەمومان لە وڵاتە برسی بین ئەوەی پێمایە لە 27 ساڵی ڕابردوو کرا بهیواکردنی شار و برسیکردنی ویلادیەکان بە جددی بە جۆرێک خەڵک لە شار بهیوا بوو ئێمە 30000 لە وڵاتە دەستداوە هێزی عقل ئەو کەسانەی شادەدارن و پلەدارن لە وڵاتە و هێزی بازوو ئەوەی کە بازوویەوە ئەوی کە پارەدارە بە تەواوی بهیوا من پێم وایە لە 100 ساڵی ڕابردوو وەک ئێستا کوردستان بهیوانە بوو لە 100 ساڵی ڕابردوو وەک ئێستا کوردستان بهیوانە بوو ئینتیمانی نیشتیمانی کوە لە 27 ساڵی ڕابردوو لەبەرەوە مولودی لە کۆیەوە لەگەڵم بوو لەگەڵ کاندیدی هاوپەیمانی بەرەو ئیسلاح قسەی دەکرد دیارە کە پەیوەندیەکەم لەگەڵی پچرا و من بەردەوام دەبم لەگەڵتان.